خوشکسارا لە هەولێر پرسیار دەکات دەڵێ من زۆر وەسواسم لە دەستنوێژ گرتن چی بکەم باشە وەسواسە لە دەستنوێژ باسمان کرد خوشی بەرز وەسواسی لە دەستنوێژدا و جۆرێکە لە وەسواسەی کە تووشی خەڵک دەبێت چارەسەریەکەی ئەوەیە تۆ پەنا بەخوا بگری لە شەیطان چکۆ لە شەیطانەوە دووەمیشیان لەگەڵ وەسواسەکەت بەردەوام نەبی و نەبیتە شاگردی شەیطان چکە هەندێک کەسەیە کە تووشی ئەو نەخۆشیە دەبێت ڕێک دەبێتە ئەسیر و بەندە و کۆیلەی شەیطان شەیطان چی پێ بڵێ ئاوا دەکات دەشزانێ غەڵەتە ئەو کەسە دەزانێت کە ئیشەکەی غەڵەتە بەڵام تازە وەکو بڵێ شەیطان ڕێشمەیەکی کردۆتە ملیە و پەتکێکی کردۆتە ملیە و بە کەیفی خۆی یاری پێدەکا و ڕای دەچێشێت چاچیش دەزانێت غەڵەتە نابێ ببیتە بەندەی وە کۆیلەی شەیطان بەڵکو تۆ شوێنکەوتەی پێغەمبەری خوا بە عەلەیهی سەڵاتو وەسەلام لە کاتی دەستنوێژگرتندا هەر ئەعزایەکی وضوت هەر ئەندامێکی دەستنوێژت جارێک فەرزە بیشۆی کە بیکەیتە سێ جار سونەتە لەوە زیاتر مەیشە و گومانت نەبێت گومانت نەبێ ئینشاءڵڵا وەلیەنتەهی کۆتایی پێبێنە و خەمت نەبێ ئینشاءڵڵا چارەسەر دەبیت و هەروەها لەو نەخۆشیەش ڕزگارت بووە بە ئیزنی خوای پەرۆدگار کەوا بکەیت.